ئێرە قڵای زەڵمە سەرچاوە شوێنەواری و تاریخیەکان ئاماژە بەوە دەکەن کە جۆری کنە و پشکنین جۆری هەڵکۆڵین جۆری داتاشین لەم قەڵایە ئەگەڕێتەوە بۆ سەردەمی دەوڵەتی مادەکان ئەمەش تاڕادەیەک نزیکە بە مەزەندکراوی لەبەر ئەوەی دەوڵەتی مادەکان لێرە حکومڕانیان کردووە یاخود ئەم قەڵایە قەڵای زەڵم لەژێر سنووری دەسەڵاتدارەتی ئیمپراتۆری ماددا بووە لە دوای مادەکانیش ئەو شارستانیانەی کە هاتوون و ڕۆشتوون دوای ئەوە دەکەوێتە ژێر دەسەڵاتدارەتی دەوڵەتی ساسانی دەوڵەتی ساسانیش هەندێک قەڵای بەهێز هەندێک قەڵای یا شوورای بەهێزی بەکارهێناوە بۆ جەنگ و خۆ ئامادەکردن یا بۆ ڕووبەڕووبوونەوە دژ بە دەسەڵاتدارەتی ئیمپراتۆریای بێزانتین قەڵای زەڵمی یەک لەو شورا بەهێزانە بووە کە دەوڵەتی ساسانی لە تاریخدا بەکاری هێناوە بەرامبەر بە ئیمپراتۆریای بێزانتین یاخود دواتر لە کاتی هاتنی دەوڵەتی ئیسلامیدا بەکاری هێناوە بۆ ڕووبەڕووبوونەوەی عێراق کە مەبەستی فتوحاتی ئیسلامی هاتوونەتە ناوچەکانی کوردستانەوە لە پاڵ قەڵای زەڵمیشدا لە مێژووی نوێ و هاوچەرخدا بە قەڵای خان ئەحمەدخانی هاتووە لەبەر ئەوەی لە کاتی هێرشی مەغۆلەکاندا بۆ سەر ناوچەکانی ئێران و عێراق و کوردستان مەغۆلەکان تەواوی ناوچەکانیان داگیر کرد بابە ئەردەڵان دامەزرێنەری میرنشینی ئەردەڵان هاوکاری مەغۆلەکانی کردووە بۆ دەستبەسەراکردنی ویلایەتی شارەزوور لە بەرامبەر ئەم پاداشتەدا مەغۆلەکان بابە ئەردەڵانیان کردووەتە والی بەسە ویلایەتی شارەزوورەوە قەڵای خان ئەحمەدخانیش دەکەوێتە چوارچێوەی سنووری یا جوگرافیای سنووری ویلایەتی شارەزوورەوە بۆیە دەبینین شەش سەدە میرنشینی ئەردەڵان دادەمەزێت بەشێک لە مێژووەکەی حکومڕانیان لە نوێ میرنشینی ئەردەڵاندا بووە ئەم قەڵایە بۆچی بە قەڵای خان ئەحمەدخان بەناوبانگە دەبینین سەردەمی زێڕینی میرنشینی ئەردەڵان بەتایبەتی دەگەڕێتەوە بۆ سەردەمی خان ئەحمەدخان بۆچی لەبەر ئەوەی خان ئەحمەدخان لەلایەن باوکی هەڵۆخانەوە وەکو بارمتەی سیاسی لە دەرباری سەفەویەکان بەتایبەتی خودی شەعباسی سەفەوی گەورە بووە بۆیە خان ئەحمەدخان خوشکەی شەعباسی سەفەوی مارە دەکات بە ناوی خاتو کلاوزێڕن یا خاتو کلاوزەر لە نێو کوردەواریدا شەعباس بۆ ئەوەی کە سیقە و متمانەی بەم میرە هەبێت دەینێرێتەوە سەر باوکی بەتایبەت هەڵۆخان خان ئەحمەدخان هەڵۆخان بەداخەوە هەڵۆخانی باوکی دەستگیر دەکات و ڕەوانەی دەرباری سەفەویەکانی دەکات و خۆی دەبێتە میرێک لە میرە هەر بەهێزەکانی میرنشینی ئەردەڵان خودی بابەتەکە ئەمەیە بۆچی ئەم قەڵای بە قەڵای خان ئەحمەدخان بەناوبانگە سەرچاوە مێژوویەکان ئاماژە بەوە دەکەن کە لە سەردەمی ئەم خانەدا کۆمەڵی ڕووداوی گەورە کۆمەڵی ڕووداوی نەخوازراو لە سەردەمی خان ئەحمەدخاندا ڕوودەدەن یەک لەوانە کوێرکردنی سوورخابەگی کوڕی خان ئەحمەدخان لەلایەن کوڕی شەعباسی سەفەویەوە دووەم ڕووداو خان ئەحمەدخان تووشی نەخۆشیەکی نەخوازراو دەبێت جۆری نەخۆشیەکە دەگمەن بووە لە ژوورێکدا کۆت و زنجیریان کردووە بمەوەی شەش مانگ چونکە عەقڵی لەدەستدا بوو تاوەکو لە دوای داتوانیان لەلایەن پزیشکانی شاوە چارەسەری بۆ وەربگرن سێم ڕووداو خیانەتی خاتو کلاوزری خێزانی خان ئەحمەدخان سەرچاوە مێژوویەکان بەتابەتی ئەوانەی دەمادەون سینە بە سینە ئەگێڕنەوە کە گوایە یەکێ لە نزیکانی خان ئەحمەدخان دەستێکەڵاوەکە لەگەڵ خاتو کلاوزری خێزانی خان ئەحمەدخانیش دەستور دەدات کە دەبێت زیندە بەچاڵ بکرێت لە بەرامبەریدا چۆن کەسێکی ئاسایی دەتوانێت خیانەت لە خێزانی میری هەرە گەورە بکات چوارەم ڕووداویش داگیرکردنی ناوچەکانی یا هۆزەکانی مکریان و بڵباس و هێرشکردنە سەر یەزیدیەکان لەیان خان ئەحمەدخانەوە بۆیە دەبینین ئەم کۆمەڵ ڕووداوانە لەم ناوچەیەدا سەریان هەڵدا بەتایبەتی لە سەردەمی خان ئەحمەدخان بۆیە لە نێو سەرچاوە مێژوویەکاندا لە نێو سەرچاوە شوێنەواریەکاندا ئەم قەڵایە بە قەڵای خان ئەحمەدخان بەناوبانگە لە سەردەمی قەڵای خان ئەحمەدخاندا لێرە دەسەڵاتدارەتی کردووە فەرمانەکان لە هەمەدانەوە تا موسڵ چوونەتە بواری جێبەجێکردنەوە بۆچی چونکە لە سەردەمی خان ئەحمەدخاندا سنووری دەسەڵاتدارەتی میرنشینی ئەردەڵان لە هەمەدانەوە دەستی پێکردووە بۆ ناوچەکانی موسڵ لە سەردەمی خان ئەحمەدخاندا سکەیان بە ناوی خۆیانەوە لێیان داوە لە سەردەمی خان ئەحمەدخاندا وتاری هەینی خوتبەی جومعە لە هەمەدانەوە خوێنراوەتەوە تا ناوچەکانی موسڵ بۆیە دەبینین وردە وردە لە دوای کوێرکردنی کوڕەکەی لەلایەن شەعباسی سەفەویەوە خان ئەحمەدخان پەنا دەباتە بەر دەوڵەتی عوسمانی داوای هاوکاری لە دەوڵەتی عوسمانی ئەکا بۆی عوسمانیەکانیش هێزێکی گەورە دەنێرن بە هاوکاری خان ئەحمەدخان هەر لە ناوچەکانی مەریوانەوە تا کرماشان و هەمەدان بە هاوکاری سوپای عوسمانی ئەم میرە ئەتوانێت ئەو ناوچانە ئازاد بکاتەوە و دواتریش بە پێ ڕێککەوتنە سیاسیەکان میرنشینی ئەردەڵانیش دەبێتە قوربانی دوو جەمسەربەندی ناوچەکە ئەوانیش دەوڵەتی سەفەوی و دەوڵەتی عوسمانی بوون
باید ببینین خان احمد خان لیره آوارد بیتو دچیت موسل لبی کوچی دوای دکاتو لگورستانی نبی یونس بخاک دست پیدا کرد. خان احمد خان لیره داشت جاو لانی آم قلاس سخت دا لانی آم قلاس سخت دا ام اشکوتک من هی با اشکوتی خان احمد خان بناو بانگه باید ببینین یا با چی آم قلایان هلب جاردوه لبر اوی هورمان بدرجایی میجو هیچ شهرستانیتک هیچ دستلاتک هیچ دولتک نیتوانی و داگیری بکات بوی کاتک مغولکان جهرش دهن بو امسل ناوچه هورمان للاین مغولکان شو دزین داگیر نکراوه خان احمد خان بوی ایره هلب جاردوه چونکه ناوچه کی شخاوی سخت بوه همیشه مین نشینکان بگشتیو مین نشینی اردلان بتایبتی زانیو یانک لنیوان یا لبرداشی روم عجم ده همیشه کردکان وستاو نتاو چونکه بدرجایی چوار سده دولتی عثمانی هرشی کدو تسن و چکانی دولتی صفوی قاجارکان و بپیچوانه شوه دولتی صفوی افشارکان و زندکان و قاجارکان چوار سده هرشان کدو تسن و چکانی دولتی عثمانی ایرش بشک بوله کردسانی عثمانی ام قلای ظلمه سر به قضای گل عمبر بوه کلیان دولتی عثمانی و وکو قضا ناسن رابو بوی امشو نیان هل بجارد چونکه داگیر کردنی ام شوینانه بو دجمن آسان نبوه اما قلایه کی بهزه لهر چوار لاو اگداری روداوکانی او سردمه خوی بوه لدست راست و اگداری دشتی شارزیر بوه لدست چپ و اگداری روداوکانی روجلات بوه لباکوره و اگه سیری بکنیم نوچکانی هلب جو سنوری شرامو شنری اوانه دیار اگداری طوابی روداوکان بوه بوه قلاکه لشوینه که هلکوتوه که شوینه که استراتیجی گرنگ بو دجمن نیتوانی و با اسانی داگیری بکات بوی خان احمد خان لسال 1616 زاینی ده سالات ده گریت دست لیره ده مینه تو تاوکو سال 1636 سه سال بر لرکوتنی نیوان دولتی صفوی عثمانی که بر رکوتن نامی زهاوی سال 1639 ده ناسید که یکمین رکوتنی نیوان ام دو دولته و بو یکم جاریش کردستان لنیوان ام دو دولته دابش دکرد دواتش که پیمان نامی ساکس بیکو لسال 1916 ده بسیر نام دولتان همان او سنوره که لنیوان عراق و ایران ده لسردمی دولتی عثمانی دولتی صفوی ده مور کرده قلای خان احمد خان لاستاد بوتا جگایی که گشت و گذاری میجویی لکردستان دا بتایبتی لناوچه که روزانه که دکویت ناوچه هورامانه و گشتیاری که زور رو لناوچه کانی هورامان دکن بتایبتی هاوی نوارکانی تویلو بیارو هاوی نواری احمد داواو سرچاوی ظلم گشتیاران اوانی که رو دکن هورامان همویان رو دکن قلای ظلم و قلای ظلم با چاوی خویان دبینن للاین گشت و گذاری کردستان و هندک پلیکانی بوکراوه او رلی دراوتا والان بپی پیویز نیه حق پارکی بود روز بکره، رستورانی بود روز بکره، با اوی گشتیار زیادتر نوچکه ببینه هر وحا لعنی پیوندی در دتوانه گرینگی که زور با پرست نومانوی نوچه گشتیاری کن و به تایبتی قلا تاریخ شوناری کن اهمیت یکی اندروز کن او رکی زیادتر نم قلایانه بداتوه